شوی کتری دلم بالا گریتو برولای فری نکشنده لسر رودگا لاداتو رولی اولا شوکی سر شقام سر کولان نوالکان لنگری او جابرم فوری دلتان هلدا فری بیرتانکم لم غربتا سختم بیرتانکم لم آزارا بکوتای و ببینوا بیرتانکم آرزوی دیدارتانکم آرزوی دیدارتانکم بیرتانکم زۆر سپاس بەخێر بێن زۆر دڵخۆش بووم ئەمە دوو شەوە کۆنسێرتمان هەیە لە تەلاری هونەر ئەوەی دڵخۆشی کردومەوەیە کە جەماوەری ئەو جەماوەری کە دێن هەمیشە گوێگرێکی زۆر زۆر تایبەتن هەردوو ڕۆژەکە زۆر بە تایبەتی بەڕاستی من زۆر دڵخۆش بووم. بدرگاکت بواکا لپنجره جورکم بدرگاکت بواکا چودام خان فولا چرای سومد مکان نکه بسر دلما بنی ئەوەی کە بینیم لە جەماوەر ئەوەی کە بینیم من لە ئەو هەموو مەقامم هوتووە هەموو بەدڵ گوێیان لێگرت ئەوە بۆ من جێگای فەخر و شانەزیە هەمویانم خۆشەوی ئێوەشمان خۆشەوی زۆر سپاس. حرامە خەوشەوانم دێوانەی ئەو کێوانم حرامە خەوشەوانم دێوانەی ئەو کێوانم نازانم چی پێناوم شێتی ئەگری جێخاوم هەی گوڵێ ئامرم گوڵێ بەدەنگی خۆش بمهێنە جۆش. کۆنسێرتی ترمان هەیە لە هەولێر ڕۆژی 14 مانگ 14 و 15 وە کۆرسێشمان هەیە لە لەندەن لە مانگی 16 یار دەڵێن تۆراوەلێم دەکافری بتخانە خۆمەوانەمان مستحقی تیروتانەی ئاشنا و بێگانە خۆمەمان ئەیاوارم أتوي روحك مساقي أتوي عمرك مترب بيا بيلي دچنگوني دمادم بين بيمانا بتيري غمزة بملاوين وظوفم لقردنك بسرهاتو ميدانت بضل بود بو مني شان